بۆچی نەوەی نوێ شکستەکانی لە کەرکووک دەخاتە ملی وتەبێژەکەی. لە سەرەتای هەڵبژاردنەکانی ئەنجومەنی پارێزگای کەرکووک نەوەی نوێ بانگەشەکانی بە جۆرێک دەکرد کە بە دڵنیاییەوە زۆرترین کورسیەکانی ئەنجومەنی پارێزگاکە دەبات و خۆشی پارێزگاری داهاتووی شارەکە یەکلایی دەکاتەوە. بەڵام ئەوەی کە نەوەی نوێ لی بێ ئاگا بوو دۆخی جوگرافیایی سیاسی و هەلومەرجی بانگەشەکان لە کەرکووک جیاواز بوو لە هەرێم و پارێزگاکانی دیکەی کوردستان و عێراقیش. کەرکووک پێویستی بە بانگەشەی مزایدە ئامێز نەبوو. نەوەی نوێش هەمان ئەو بانگەشە و دروشمانەی لە هەرێم دەیکوتەوە لەوێش هەمان شت بوو. لە کاتێکدا پرسی نەتەوەی لە کەرکووک گرنگترین پرسە و وەک هەرێم نییە پرسی چاکسازی و گەندەڵی بتوانێت بانگەشەکان پڕبایەخ بکات. هیمداد شاهین وەک وتەبێژی نەوەی نوێ و کاندید بۆ ئەنجومەنی پارێزگای کەرکووک بەردەوام لە شەقامەکانی کەرکووک دەبینرا و تەنانەت لەسەر شۆستەکان خواردنی ژەمەکانی دەخوارد. بەڵام سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ هیمداد بەوە تۆمەتبار دەکات کە لە بانگەشەکانیدا لاوەز بوو و نەیتوانیوە وەک پێویست دەنگدەر بۆ جوڵانەوەکە کۆبکاتەوە. لە کاتێکدا چاودێرێکی سیاسی دەڵێت نابێت سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ ئەوە لەبیر بکات ئەگەر دەنگدەر و لایەنگرێک پێویست کە سەردانی بارەگایەکی ئەو جوڵانەوەیە بکات هیچ شوێنێک نییە بۆی بچێت جگە لە بیناکەی چاویمۆڵ و بنکەی تەلەڤیزیۆنی NRT لە سلێمانی. بە جۆرێک جوڵانەوەکە زیاتر وەک پارتێکی ئۆنلاین دەردەکەوێت نەک وەک ڕێکخراوێکی بەرجەستە. ئەو چاودێرە پێشی وایە پارتێکی سیاسی کە بیەوێت پارتێکی جەماوەری بێت ناکرێت هیچ بنکە و بارەگایەکی نەبێت تا ئەندامەکانی سەردانی بکات، چونکە ناکرێت لایەنگران لە شار و شارۆچکەکانی کوردستان هەبوویان بچنە بناری گۆیژە لە سلێمانی. خاڵێکی دیکە بەڕای ئەو چاودێرە ئەوەیە کە سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ دەڵێت بڕوای بە هیچ ئایدۆلۆژیەک نییە. ئەمەش پێچەوانەی هەموو بنەما و پرانسیبەکانی کاری سیاسیە. لە بنەڕەتدا ئایدۆلۆژیا دەبێت بناغەی بیر و ڕای سیاسی بێت تا لەسەر ئەو بنەمایە جەماوەر شوێنت بکەوێت، نەوەک سەرپێخستنی گوتارێکی پۆپۆلیستی و جوینەوەی بانگەشە دووبارەکان. ئەو چاودێرە ئاماژە بەوەش دەکات ئەگەر سەرۆکی جوڵانەوەکە دەڵێت ئێمە حیزبی ئایدۆلۆژیانین و حیزبی خزمەتگوزارین، ئەوە چوارتەنکەر ئاو بۆ 6 ملیۆن کورد لە باشووری کوردستان نابێتە خزمەتگوزاری. ئەمانن شکستەکانی نەوەی نوێ لە کەرکووک و هەرێمیش لە داهاتوودا.